ناوی خوای بەخشندەی میهرەبان جوانترین سڵاوتان لێ بێت ئازیزان و خۆشەویستان من دانا محەمەد ئەڵقەیەکی نوێی ئەمڕۆ پێشکەشەکەم خۆشەویستان وردە وردە وا بەرەو ئەو وادەیە دەڕۆین کە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان دیاری کردووە بۆ هەڵبژاردنی خولی شەشەمی پەرلەمانی کوردستان کەوا بڕیارە لە بیستی دە هەڵبژاردن ئەنجام درێ و چەند ڕۆژێکی دیکە ژیان لە هەفتەی ئایندەیە دەکەوینە نێو بانگەشەی هەڵبژاردنەوە. بێگومان تا بەرواری دووی شەشی ئەمساڵ تازەکردنەوەی کارتی دەنگدان، کارتی بایۆمەتری ئەوەی لەنێو خەڵکیا بەناوبانگە، فرسەت هەبوو بۆ ئەوانەی کە نوێیان نەکردبوو یان با بڵێین لە دایکبووی 2006 ن هەر کارتیان نەبووە دەری بکەن و بۆی بتوانن دەنگ بدەن، چونکە بەپێی بڕیارەکان ئەوەی لەم هەڵبژاردنەدا بەشداری دەکات و دەنگ ئەدات و ناوی لەناو لیستەکەدا هەیە ئەوانەن کە کارتی بایۆمەتری نوێیان هەیە. بێگومان بەشداربووانی ساڵی 2000 لەدایکبووانی ساڵی 2006 بۆ خوارەوەش مافی ئەوەیان هەیە دەنگ بدەن ئەگەر بە مەرجێک کارتی بایۆمەتریان هەبێت. لە تازەترین پەیڕەودا کە کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق دەری کردووە بە تەحدید لە نۆی نۆ پەیڕەوێکی دەرکردووە سەبارەت بە دابەشکاری کورسیەکانی پەرلەمان کە 100 کورسیە بێگومان جاران 111 کورسی بوو ئێستا بووەتە 100 کورسی. ئێمە دابەشکاری کورسیەکانی پەرلەمان بە میوانداری زۆر بەڕێز مەریوان عارف شارەزای بواری هەڵبژاردن گفتوگۆ دەکەین بێگومان لەگەڵ چەند پرسێکی دیکەی تایبەت بە هەڵبژاردن. مامۆستا مەریوان بەخێر بێیت. زۆر سپاس. سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ بەڕێزتان. مامۆستا مەریوان ئەگەر لەوە دەست پێ بکەین کەوترێ کورسی پەرلەمانی داهاتوو خولی شەشەم سەد کورسیە جارە من حەزەکەم بزانم ئێمە چەند جۆر کورسیمان هەیە ینی کورسیەکان بوون کورسی کۆتای ژنانمان هەیە نازانم پێگاتەمان هەیە کورسی گشتیمان هەیە من حەزەکەم لەسەر کورسیەکان جارێ زانیاریەک بە من و بە بینەرانیش بدەیت. بەڵێ بەناوی خوای بەخشندەی میهرەبان. تەبعەن کورسیەکانی پەرلەمان وەکو بەڕێز ئاماژە پێیا لە هەرێمی کوردستانی عێراقا دابەش بووە بەسەر سێ جۆرەوە. جۆرێکیان ئەوە کورسی پێکهاتەکانە کە هەتاوەکو پێش ئەو گۆڕانکاریە تازانە پێکهاتەکان یانزە کورسیان هەبوو. لە دوای گۆڕانکاریەکانەوە پێکهاتەکان بوون یان کورسەکانیان کەم کرایەوە بۆ پێنج کورسی. بەشی دووەمیان پێوتێ کورسی گشتی. گشتی ئەمە ئەو کورسیە گشتێش دوو بەشە، بەشێکیان بۆ ئافرەتانە کە لە ساسی بەپێی یاسای هەمواری حوتەمی یاسای پەرلەمانی کوردستان لە ساسی بۆ ئەوان جێگیر کراوە و بەشەکەی تریشی بۆ پیاوانە. ئەم دابەشکاریە لە ناو یاسای پەرلەمانی کوردستانە هەیە. کورسی پێکهاتەکان، کورسی گشتی، کورسی گشتیەکەش لە ساسی تایبەت کراوە بە ئافرەتانەوە. باش ئەو سەتا سیە مامۆستا مەریوان لە سەد کورسیەکەیە یان لە 95 کورسیەکە بێ لە سەتا سی ئافرەت بێ؟ ئەوە لە 95 کورسیەکەیە، چونکم ڕێساکە بە وازحی ئاماژەی بەوە یاوە کە لە کورسیە گشتیەکان لە سەتا سی کورسیە گشتیەکان کەمتر نەبێت. باش کەواتە کاتێک ئێمەین باسی دابەشکاری کورسیەکەین بێگومان دەنگ یەتە ئاراوە. دروست. دوو جۆر دەنگ یا با بڵێین چەند جۆر دەنگ هەیە دەوترێت دەنگی دروست و نادروست و دەنگی دیکە حەزەکەم لەسەر دەنگەکانیش زانیاری بدەی. ئێمە ئەوەی کە بەکاری ئەهێنین بە گوێرەی ڕێساکە باش. بۆ دابەشکردنی کورسیە گشتیەکان بریتیە لە کۆی ئەو دەنگە دروستانە واتە دەنگەکە بە شێوازێکی دروست دراوە، خۆت دەزانی دەنگمان هەیە دروستە، ئەوەش ئەوەیە کە بە گوێرەی ڕێکارەکان دەنگدەرەکە هەستاوە بە دیاریکردنی لیستێک باشە بۆ دیاریکردنی پاڵێوراوێکی ناو لیستەکە، ئەمە دەنگێکی دروستە. بەو قەڵەمە تایبەتی کۆمیسیۆن دایناوە لەو چوارچێوەیە. قەلەمی تەئشیری پێ ئەڵێن لە چوارچێوەی دیاریکراوی خۆیان. ئەمە دروستە. ئەمە جۆرێکە لە جۆرەکانی دەنگی دروست. جۆرێکی تریان ئەوەیە کە دەنگدەر تەنها ئاماژە ئەدا لە لیستێک، هیچ پاڵێوراوێک هەڵنابژێرێ. ئەمەش هەر دەنگێکی دروستە. دروستە. جۆرێکی تریان ئەوەیە کە دەنگ ئەیا لە لیستێک و چەند پاڵێوراوێکیش. لێرەیا دەنگەکە دروستە، بەس تەنها بۆ لیستەکە دروستە، بۆ هیچ پاڵێوراوێک دروست نییە. فە ئەمە جۆرەکانی دەنگی دروستە. دەنگی پوچەڵیشمان هەیە کە ئەوەش چەند ئیحتیمالێکی خۆیەتی، بۆ نمونە دەنگ ئەیا بە زیاد لە لیستێک. باشە. مۆرە تەئشیرەکە ئەیا لە شوێنێک کە مڕەبەعی شوێنی بەردەم دیاریکراو هیچیان نییە. نییە. بەڵێ. فە ئەوانە پێیان ئەوترێ دەنگی پوچەڵ. باشە. و هەشە کە دەنگ نایات هەر دەنگی تیا نایەت ئەوش پێوتێ کارتی سپی کە ئەویش هەر بە پوچەڵ ئامێرەکە هەژماری ئەکات. باش. فە ئەم جۆرانە لە دەنگمان هەیە. ئێمە ئەوەی کە بەکاری ئەهێنین بۆ دابەشکردنی کورسیەکان دەنگە بریتیە دروستەکانە. لە جۆری یەکەم دەنگە دروستەکانی دەنگدەرانی گشتی نەک دەنگدەرانی پێکهاتەکان. باش. کاتێک کە کۆلکەی هەڵبژاردن دەرەهێنین پشت ئەبەسین بە دەنگە دروستەکانی دەنگدەرانی گشتی واتە ئەوەی پێکهاتەکانی ناخەینە سەر. باش مامۆستا مەریوان زۆر جار لە نێو خەڵکیا وا باوە یا وا ئەوترێ ئەڵێ گەر دەنگ بەی چونکە سە فەرموودە گەر دەنگ بەی بە لیستێک نەیدی بە یەکێک لەو کاندیدانی لیستەکە پێشکەشی کردووە ئەوترێ ئەم دەنگە ئەڕوا بۆ سەرۆکی لیست بۆ ژمارەیەک ئەم قسەیە ڕاستە یە نەخێر ناچێ بۆ هیچ کەسێک کە تۆ هیچ کەسێک هەڵنەبژاردبێ بەس لیستێ هەڵبژاردبێ. ئەو دەنگانەی کە تەنها ئەدرێن بە لیست ئێمە دوای ئەوەی کە دەنگدان تەواوە بێ ژماردن و جیاکردنەوەی دەنگەکان کۆتایی دێ سەر لە نوێ هەڵئەسین بە چی؟ بە ڕیزکردنەوەی پاڵێوراوەکانی ناو لیستێک بە گوێرەی زۆرترین دەنگ کە هێناویانە لە هەڵبژاردنەکەیا. باشە. فە لەوانەیە کەسێک تەسەلسولی 23 بێ لە لیستەکەیا بەس ئێستا دوای ئەوەی دەنگەکان ژمێرران و جیاکرانەوە زۆرترین دەنگی هێناوە ئەبێتە ئەچێتە یەکەم. ژمارە یەک. ڕاستە. کەسی دوای ئەوە چێتە ژمارە دوو، ژمارە سێ، بەو جۆرە ئەی پاڵێوراوەکان. دەنگدەر دیارییەکا تەبعەن. نەک ئەوەی حیزبەکە دیاری کردووە بێگومان. لیستەکە. خۆی سەرەتا حیزبەکە لیستە ڕیزبەندیەکەی ڕاستە. دیاری کردووە بەڵام دواتر دەنگدەر ڕیزی ئەکاتەوە بە هێزی خۆی. باش. چونکە لیستەکە لیستی کراوەیە. ئەو بڕیارەیە کێ بکاتە یەکەم، کێ بکاتە دووەم، کێ بکاتە سێهەم. فە سەر لە نوێ ناوەکان ڕیزەکرێنەوە بە گوێرەی زۆرترین دەنگ. ئەوە ئەبێ بە ڕیزبەندی تازەی ئەو لیستە. بەڵام ئەوەی بەس دەنگ دا بە لیستی ئەلیف، دەنگ نەدا بە پاڵێوراوەکانی، دەنگەکە ناچێ بۆ ژمارە یەک بۆ سەرۆکی جا لیستەکە؟ ئێستا خەریکی ڕوونکردنەوەی ئەو خاڵەین. باش. فە دوای ئەوەی کە پاڵێوراوەکان ڕیزەکرێن، ئینجا دێین چی ئەکەین؟ دێین بزانین ئەم لیستە شایستەی چەند کورسییە بیەینێ، ئەویش لە ڕێگەی دەرهێنانی کۆلکەی هەڵبژاردن و عەمەلیەکی حسابییەوە. باشە. بۆ نموونە شایستەی سێ کورسییە، سێ کورسیەکە ئەدرێ بە پاڵێوراوی یەکەم، دووهەم، سێهەم کە زۆرترین دەنگیان هێناوە. واتە ئەو دەنگانەی لیستیش ئەخرێنەوە ناو هاوکێشەی بیرکاری دیاریکردنی ژمارەی کورسیەکان و دواتر ئەدرێ بەو کەسانەی کە زۆرترین دەنگیان هێناوە بە ڕیز. باش من ئێستەش وەڵامەکەم من خۆم لێی تێگەیشتم بەڵام دڵنیام بینەر لای ڕوون نییە. کەواتە کە دەنگ ئەدرێ بە لیستی ئەلیف دەنگ نادرێ بە هەر هیچ یەکێک لە پاڵێوراوەکان. ئەم دەنگەی لیستی ئەلیف یەکسەر ئۆتۆماتیکی ناچێ بۆ کاندیدی ژمارە یەک ڕەقەمەکە ئەڵێم؟ نەخێر. باش زۆر لێرە و لەوێ ئەوترێ کەس نازانێ کۆمسیۆن خۆشی وتوێتی کەس نازانێت دەنگ دەنگدەر دەنگا بە کێ بەڵام لێرە و لەوێ وا بڵاوەکرێتەوە و بەتایبەت لایەنەکانی دەسەڵات و لە فەرمانبەر و لە تەنانەت ئێستا کەوتوونەتە گەڕەکەکانیش بەپێی زانیاریەکان کارتی دەنگدان لە خەڵک وەرەگرن. ئەم کارتە کە وەریەگرن هیچ لایەنێک ئەزانێت دەنگدەر دانا محەمەد دەنگی داوە بە کێ یان نا؟ لە ڕاستیا هیچ لایەنێک نازانێ کە هیچ دەنگدەرێک دەنگی یاوە بە کێ. ئەگەر بیانزانیایە وازحە یانی ئێمە خۆت ئەزانیت لە هەموو هەڵبژاردنێکا ئەبینین یانی ژمارەی دەنگی هێزەکان گۆڕانکاری گەورەی بەسەرە هات زۆر گەورەش یعنی نزیک بۆتەوە لە لە کەوتن هەندێک هێز بەس لەگەڵ ئەوەشا دەنگی هیچ کەسێک ئاشکرا نەبووە. ئەی ئەمەی کە هەندێک لایەن و هەندێک فەرمانگە و هەندێک دامودەزگای حیزبی کارتی دەنگدەر لە دەنگدەر وەرەگرێ ئەمە بۆ چیە بە بڕای تۆ؟ لە ڕاستیا ئەوە پەیوەندی هەیە بە ئیجرایەکی خۆیانەوە، تەبعەن ئەوە سەرپێچی ڕێکارەکان و بنەماکانی کۆمسیۆنە کە دایناوە، چونکم دەنگدان فەردییە و هەموو کەسێک بە گوێرەی دەستوور ئازادە لە دەربڕینی ڕای خۆی، لە تەعبیرکردن لە ئیرادەی خۆی. باشە. و دەنگدان ئەبێ نهێنی بێ و ڕەنگدانەوەی ئیرادەی ئازادی کەسەکە بێت. نابێ هیچ کەسێک زۆری لەسەر بکرێ بۆ ئەوەی کە ئیرادەی ئەو ڕەنگدانەوەی ئیرادەی کەسێکی تر بێ. بۆیە ئەم ئیجرائە ئەکرێ لە ڕاستیا پێچەوانەی کەواتە هەر بنەماکانی کۆمسیۆنە. فەرمانگەیەک، هەر لایەنێکی سیاسی ئەمە بکات بەپێی دەستوور و بەپێی یاساکانی کۆمسیۆن مخالەفەی کردووە؟ هەر بە گوێرەی ڕێنماییەکانی بانگەشەی هەڵبژاردن و تاوانەکانی هەڵبژاردن کە لە هەمواری حەوتەمی یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستانە هاتووە، ئەمە تاوانی هەڵبژاردنە، جەریمەی هەڵبژاردنە و ئەگەر ئەو کەسە شەکوا بکات، سکاڵا بکات لە لای کۆمسیۆن و لێکۆڵینەوەی لێ بکات و بگاتە نەتیجە کە بالفعل ئیکراهی لەسەر کراوە، ئەو لایەنە ڕووبەڕووی لێپیچینەوە و سزادانی کۆمسیۆن ئەبێتەوە، چونکم هیچ هاوڵاتییەک نابێ زۆری لەسەر دروست بکرێ، هیچ هاوڵاتییەک بە هیچ جۆرێک لە جۆرەکانی زۆرلێکردن، جا کڕینی دەنگ بێ، پارە پێدان بێ، بە کورتیەکەی ترساندن بێ یاخود تەماح خستنە بەردەم بێ، بە هیچ جۆرێک، چونکم ئێمە کە دەڵێین هەڵبژاردن دەبێ ڕەنگدانەوەی ویست و ئیرادەی گەل بێ، ئێ تۆ کاتێک کە ئیکراه دروستەکەی جا بە پارە بێ یان بە زۆر بێ تۆ ئیرادە و لێ سەندۆتەوە. بۆیە ئەنجامەکانی هەڵبژاردنەکەش ڕەنگدانەوەی ئیرادەیەکی ڕاستەقینەی هاوڵاتیەکان نابن. بۆیە کۆمیسیۆن ئەوەی بە تاوان داناوە و داواشی لە هەر کەسێک کردووە کە ڕووبەڕووی ئەو جۆرە لە ئیکراه و زۆر لێکردنە بێتەوە کە سکاڵا بکات لەسەر ئەو لایەنانە و خۆش دەزانی یانی سکاڵاکان جاری وا هەیە تاوەکو ڕادەی دوورخستنەوەی لیستەکەش ئەڕوات بە تایبەتی گەر تاوانەکان گەورە بن. باش یەکەم جارە لە هەرێمی کوردستان بۆ پەرلەمانی کوردستان ئەژنە بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق هەر بە بازنە بازنە بووە هەتا ینی دوا هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق زیاد لەوەی کە پارێزگایەک یەک بازنە بێ زیاتریش بوو بەڵام بۆ پەرلەمانی کوردستان یەکەم جارە بە ینی فرە بازنە بێ نەک یەک بازنە دەنگدەرێکی با بڵین کۆمەڵی دادگەری جا گەر تۆ حەزت نەکرد حەزەکەی کین بە ئەلف یا با بەڵام دەنگدەرێکی کۆمەڵی دادگەری کاتێک دەنگێک ئەدا لە پارێزگای هەڵەبجە لە بازنەی هەڵەبجە ئەم دەنگەی ی ئەم لیستە گەر لێی زیاد بوو لە کورسی ئەژمارەکرێ بۆ سلێمانی بۆ دهۆک بۆ هەولێر یا نەخێر؟ نەخێر هەژمار ناکرێت چونکو خۆت ئەزانی کە ئەڵێن بازنەی هەڵبژاردن کورسی خۆی بۆ تەرخان کراوە و کێبڕکێکە لەسەر ئاستی پارێزگاکە یاخود بازنەکە بۆ ئەو کورسیانەیە کە لەوێ تەرخان کراوە هەر دەنگێک جا کورسی پێ بێ یاخود کورسی پێ نەیەت کە سێ کورسیەکە دابەشکرا ئەو دەنگانە هەمووی بە دەنگی سووتاو دائەنرێ لەسەر ئاستی بازنەکە هەڵبەت عێراق لە 2005 وای نەکرد لە 2005 کاتێک کە 230 کورسی تەرخان کرد بۆ پارێزگاکان 45 کورسی هێشتەوە پێی ئەوترا کورسی قەرەبوو ئەو کورسی قەرەبوویە بۆ چی بوو بۆ سەرپارچەی ئەو دەنگانە بوو کە لە شارەکانە سوتاوە ئەمە لە دادگەری و بۆ حیزبەکان نزیکتر نییە؟ یانی کە دەنگیان نەفەوتێ؟ بێگومان ئەمە ڕێگایەکە بۆ ئەوەی کەمترین دەنگ بسووتێت و زۆرترین دەنگی دەنگدەر ببێ بە کورسی و بچێتە پەرلەمان. بۆ نموونە گەر پەڕلەمانی کوردستان یانی ئەمەی ئەمجارە ئەم 95 بۆ نموونە 90 بوایە یان 85 بوایە ئەو دەی بۆ ئەوە دابنرایە باشتر نەبوو؟ بەڵێ بەڵێ تەبعەن خۆی ئێمە هەمیشە ئەڵێین پەرلەمان ئەمە خۆت ئەزانی ئێستا لە میسر و هەندێ وڵات پێی وترێ ئەنجوومەنی گەل. لێرە پێوترێ پەرلەمان، لە عێراق پێوترێ ئەنجومەنی نوێنەران. فە ئەمانە تەعبیر ئەکەن لە ئیرادەی گەلێک کە هەڵی بژاردوون. بۆیە هەتاوەکو نوێنەرایەتی زیاتری خەڵک بکەن شەرعیەتیان زیاترە. لەبەرئەوە بێگومان ئەو سیستمانەی کە دائەنرێن هەتاوەکو زیاتر ڕەنگدانەوەی گەل بێت شەرعیەتیان زیاترە، پشتیوانی شەقامیشیان زیاترە. و سیستەمەکانیش زۆرن هەیەک هەیە زۆرترین دەنگ تیایا ئەفەوتێت بە تایبەتی زۆرینەکان کەوتۆتە سەر هەشە کەمترین سیستەمەکان دەنگ تیایا ئەفەوتێ باش بەڵێ. مامۆستا مەریوان بۆ نمونە ئێمە سلێمانی وەرگرین ئەم جارە 38 کورسی بۆ دانراوە 36 یان گشتیە دویان تایبەتە بە پێگاتەکان دروستە. مەسیحێک و تورکمانێک با ئێمە واز لە دوانەکە بێنین باسی 36ەکە بکەین کۆمەڵێک لیست لە سلێمانی بەشدارن و کۆمەڵێک کاندیدی سەربەخۆش بەشدارن. ئەم لیستانە ئەلف با جا جیم دال ها کۆمەڵێک کورسی ئەبەن بەڵام ئەبینی کورسیەکان بۆ نمونە لەم 36 کورسیە دوو کورسی ئەمێنێتەوە سیان ئەمێنێتەوە ئەم کورسیانە کە هەر لیستێک بە پێی دەنگەکانی خۆی کورسی خۆی وەرگرتووە دوان سیان ماوەتەوە ئەم ماوانە چۆن دابەشەکرێ؟ ئێمە بە گوێرەی پەیڕەوەکە دابەشکردنی کورسیەکان بە دوو قۆناغە بێ قۆناغی یەکەمیان بە گوێرەی کۆلکەی هەڵبژاردنە بێت کۆلکەی هەڵبژاردنەکەش ئەوە لە ڕێساکە ڕوون کراوەتەوە کە دوای ئەوەی دەنگدان تەواوە بێ دوای ئەوەی دەنگدان تەواوە بێ دەنگە دروستەکان دەنگە دروستەکانەوەی لە سەرەتاوە پێناسەمان کرد هەمووی کۆئەکرێتەوە هەمووی کۆئەکرێتەوە تەنها دەنگە دروستەکانی دەنگدانی گشتی گشت نەک پێکاتەکان دابەشی چی ئەکرێ دابەشی ئەو 36 کورسی ئەکرێ واتە کورسیە تەرخانکراوەکان بۆ ئەو بازنەیە ڕەقەمێکە بۆ دەرەچێ. ئەوەی لە ناو خەڵکا پێوترێ سعری کورسی. نرخی کورسی بەڵێ. ڕەقەمێکە بۆ دەرەچێ، ژمارەیەکە بۆ دەرەچێ، ئەو ژمارەیە پێوترێ نرخی کورسی. هەر لیستێک بۆ ئەوەی کورسییەکی بدرێتێ ئەبێ بایی ئەوەندە دەنگی هێنابێ. چەند ئەوەندەی دەنگی هێنابێ ئەوەندە کورسی ئەدرێتێ. دروستە. فە بەو جۆرە ئێمە یەین چی ئەکەین دوای ئەوەی کە دەنگە دروستەکان هەمووی لەسەر هی حیزبەکە لەسەر ئاستی بازنەکە هەمووی کۆ ئەکرێتەوە دێین لیست و هاوپەیمانیەکان ڕیزەکەین لە زۆرترین دەنگەوە کە هێناوێتی بۆ کەمترین دەنگ کە هێناوێتی ئەجا دێین دەنگە دروستەکانی لیستی ئەلف بۆ نمونە کە خاوەنی زۆرترین دەنگ بووە دوای ڕیزبندی کردنی دێین ژمارەی دەنگەکانی ئەو دابەشی 36 کورسیەکە ئەکەین چەند ژمارەی ڕاستمان بۆ دەرچوو ژمارەی تەواو تەواو. 2.3 دووەکە. ئەوە دوو کورسی. ئەوە بوو بە خاوەنی دوو کورسی. point ەکە ئەوە ئەمێنێتەوە. point ەکە ئەوە بۆ دوایی. باش. ئێمە پێڵێن سەرە پارچە. ئەچین بۆ لیستی دووهەم، لیستی با، باشە. کە لە دوای لیستی ئەلف زۆرترین دەنگی بەدەست هێناوە، بە هەمان شێوە هەمان پرۆسەی بۆ ئەنجامەین. چەند ژمارەی ڕاستی بەدەست هێنا ئەوە بێ بە خاوەنی ئەوەندە کورسی. جارێ باسی کۆتای ئافرەت ناکەین، جارێ کورسی ئەینێ. ئەوە یەمە سەری. ئەو بەو جۆرە ئەچین بۆ لیستەکانی تریش هەتا وەکو پاڵێوراوە سەربەخۆکانیش، لیستە فەردیەکان. بەو جۆرە هەر کەسێک نرخی کورسیەکەی بەدەست هێنابێ، بۆ نمونە ئەگەر 20 هەزار بێ، ئەو 65 هەزاری هێناوە، سێ کورسی و 5 هەزاری ماوەتەوە. ڕاستە. ئەو 50 هەزاری بەدەست هێناوە، دوو کورسی و 10 هەزاری ماوەتەوە. بەو جۆرە هەموو کورسیەکان دابەشەکرێ. دوو مایەوە لە ئەخیرا. دوو دانە ماوەتەوە. ئەم دوانە تەبعەن هیچ کەسێ ئێستا نەماوەتەوە نرخی کورسیەکەی پێ بێ. ڕاستە. کە کۆلکەی هەڵبژاردنەکە دیاری کردووە. ڕاستە. و ئەبێ دابەشیش بکرێ. ئەمە پێیان وتن کورسی بەتاڵ، مەقاعیدی شاغیرە. یاساکە پەیڕەوەکە هاتووە چی کردووە؟ ئەڵێ دوای ئەوەی کە کورسیەکان هەمووی بە نرخی حەقیقی خۆی دران بە لیست و پاڵێوراوە سەربەخۆکان، ئێستا دێین بزانین هەر یەکێک لەو لیستانە پاڵێوراوە فەردیەکانیش تەبعەن کە دەنگەکانیان بەشی کورسی نەکردووە، دێین ڕیزیانەکەین لە گەورەترین ماوەوە، تەنها ماوەکانیان کەرتەکان باش لە گەورەترین ماوەوە بۆ بچووکترین ماوە. کورسی یەکەم ئەین بەو لیست یان هاوپەیمانەتی یان پاڵێوراوەی کە زۆرترین دەنگی ماوەی ماوە. فەرموو. ئەلێرە یەک پرسیارم هەیە کە ئەڵێی ماوە مامۆستا مەریوان ئەبێت تۆ شتێکت بەدەست هێنابێ و شتێکی لێ مابێتەوە بەس لە پەیڕەوەکەیا ئەڵێت تەنانەت ئەو لیستانەی دەنگی پێویستیان بۆ کورسیەک نەهێناوە یان دانا محەمەد وەک شەخس خۆی کاندید کردووە ڕێژەی بیزەزارەکەم نێناوە تا کورسیەکەی خۆم بێ بەڵام نۆزدەم هێناوە دروستە. ئەم کورسیە بۆ منە بێ ئەمە عەدالەتە؟ خۆی ئێمە دوو تەریقەمان هەیە، دوو ڕێگامان هەیە بۆ دابەشکردنی ئەم کورسیە بەتاڵانە. باشە. ڕێگایەکیان ئەمەیە کە پێی وترێ گەورەترین ماوە. گەورەترین ماوە. واتە من گەورەترین دەنگم ماوەتەوە کە کورسیم پێ نەبردووە، لێم ماوەتەوە. دەنگیشە هێناومە، خەڵک دەنگی یاومەتێ. ڕاستە. ڕێگایەکی دووەمیان هینە، گەورەترین تێکڕایە، متەوەستی ئالای پێ ئەڵێن. فهەردوو ڕێگەکە بەکاریەت و باویش وایە لەناو ئەدەبیاتی یاسای دەستوریە کە ئەم ڕێگایەیان لە بەرژەوەندی حیزبە بچووکەکانە، چونکە عادەتەن حیزبە بچووکەکان کورسی نابن بە نرخی کورسی، بەڵام زۆریان نامێنێتەوە. بەڵێ، بۆیە ئەم گەورەترین دەنگی ماوەیە لە بەرژەوەندی حیزبە بچووکەکانە و کاتی خۆشی هەر لە سەرەتاوە کە یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دەرکراوە هەر ئەم ڕێگەیەیان پەسەند کراوە. هەرچەند لەم جارەیانە محاولات هەبوو بۆی ڕێگەی دووەم کەواتە پەسەند بکرێت. بە شێواز من ئەیڵێم و بزانە وایە یان نا، کەواتە بۆ نموونە لیستی ئەلیف 2.3 ئەهێنێت، کاندیدێکی سەربەخۆ دانا محەمەد خۆی کاندید کردووە سفر و point چوار ئەهێنێ، دوو point سێکە دوو کورسیەکە با سێیەکەی ماوە بۆ نمونە سێیەکە 3000 دەنگە دروستە. بەس دانا 4000 دەنگی هێناوە ئەگەر کورسیەک مابێتەوە با من کورسیشم وەرنەگرتبێ ئەو کورسی لەو دوو کورسیە یەکێکان ئەدرێ بە من نادرێ بە بە لیستی ئەلیف؟ بەڵێ بەڵێ یاساکە زۆر بە ڕوونی پەیڕەوەکە باسی ئەوەی کردووە کە ئەوەی کورسی بردووە لە قۆناغی یەکەم ئەوەشی کە نەیبردووە ئەوەشی کە ئەچنە ناو کێبڕکێی بردنی کورسیە بەتاڵەکانەوە. واتە ڕێساکە نایکا بە مەرج ئەوەی لە قۆناغی یەک کورسی بردووە ئەچێتە ناو مونافەسەی بردنی کورسیە بەتاڵەکان، ئەوەی نەکردووە، بەڵکو ڕێگەی یاوە بە هەر هەموویان بێنەوە ناو کێبڕکێی بردنی کورسیە بەتاڵەکان، کە ئەمەش تەریقەیەکی گونجاوە بۆ دروستکردن و خوڵقاندنی دیاردەی مەرج نییە کورسییەک هەبێ مسۆگەر بێ ئەنجا باقییەکە حسابی بۆ بکرێ. باش با بێینە سەر کۆتای ئافرەتان کە لەلایەن پیاوانەوە زۆر کێشەیە ئەنی زۆر کەزەیە مامۆستا دەرچووە دروست بەڵام بەهۆی کۆتای ئافرەتانەوە دوورەخرێت کۆمپیوتەرەکە دووریخاتەوە ئافرەتەکە چێتە جێگەی ڕاست ئەمە بۆ نمونێسە من ئەوەی لەکە لە بەردەستمە ئەڵێ لە هەولێر نابێت لە دەکەمتر بێ لەو 34 لەو 32 کورسیی گشتی دروستە لە سلێمانی نابێت لە یانزە کەمتر بێت لە 36ەکەی گشتی لە دهۆک نابێت لە هەشت لە هەڵەبجە نابێت لە یەک. دروستە. ئەمە چۆناییە؟ ئێمە. بۆ نمونە با هەڵەبجە وەرگین بە نمونە. یاسای پەرلەمانی کوردستان خۆت ئەزانیت ئەڵێ 30% کورسیەکانی پەرلەمان دەبێ بۆ ئافرەتان بێ. ڕاستە. ئەو 32ەی هەولێر دابەشی سێ کراوە. ئەو 36ەی سلێمانی دابەشی سێ کراوە. تەبعەن ئەو کورسیە کەمتریشە. ئێستا ئەوی سلێمانی دوانزە ئەکا. بەس یانزە دانراوە. ئەوەی هەولێر یانزە ئەکا دە دانراوە. بۆ؟ چونکم بەو ژمارەیە سیەکە تەواوەکە. ئەوەی هەڵەبجە یەکە و ئەوەی ئەوەی دهۆک هەشتە ئەوە سیەکە تەواو ئەکا بۆیە دانەیەکیان کەمتر کردوەوە گینا بە دابەشکاری بیرکاریەکە زیاترەکە ئەبوایە دوانیم چوایەتە سەر بەڵام یاساکە ئەڵێ 30% کەمتر نەبێ بۆیە بەو شێوازە سیەکە پڕەکاتەوە بە نیسبەتی ئەوەی کە ئافرەتەکە لە کێ ئەبێ تەبعەن ئێمە ئەگەر لە بازنەی هەڵەبجە با بۆ نمونە باس چونکە کەمە کورسیەکان با لەوێ وەریگرین. ئەگەر لەو سێ کورسیی بازنەی هەڵەبجە یەک ئافرەت بە دەنگی خۆی بە دەنگی خۆی کۆلکەی هەڵبژاردنی بەدەست بۆ نمونە بیست هەزارەکەی باسمان کرد بیست هەزارەکەی بردبوو کۆتا نامێنێ تەواو کۆتا نامێنێ بەس ئەگەر نەیبردبوو باشە ئینجا ئەچین بۆ کۆتا ڕاستە ئەچین بۆ کۆتای کوێ؟ بەڵام سێ پیاو دەرچووە. سێ پیاو دەرچووە ئێستا ئێمە وتمان کاتێک کە دەنگەکان جیا ئەکەینەوە لیستەکان ڕیز ئەکەینەوە سەر لە نوێ گریمان لە هەڵەبجە یانزە لیست تەقدیمی کردووە باشە یانزە لیستەکە لەسەر بنەمای زۆرترین دەنگ کە بەدەستیان هێناوە لیستی سەرەوە زۆرتری خاوەنی زۆرترین دەنگە ڕاستە لیستی دوای ئەو لیستی دوای ئەو لیستی دوای ئەو بۆ کەمترین باشە واتە لە زۆرترین دەنگەوە کە هێناوێتی بۆ کەمترین باش کەواتە ئەگەر لە لیستێکە هیچ ئافرەتێک بە دەنگی خۆی دەرنەچوو لەو سێ لیستەی کە بەشدارن بەونە لە هەڵەبجە یەکی پیاوێکیان دەرچووە. ئەمە گریمانەی ئەوە ئەکەی کە گریمانە. سێ لیست. بەڵێ سێ لیستە. یەکی پیاوێکی دەرچوو. یەکی لیستی پیاوێکی دەرچوو. خوارەوە. لیستی سێهەم. ئافرەتەکە لە چ لیستێک ئەڕوا؟ هەر لە لەوانی لیستی تر؟ خۆی. نا نا لە لیستی خۆی. لە لیستی یەکەمەکە یا لە کوێ؟ لە لیستی ئەو ئەو لیستەی کە کەمترین دەنگی هێناوە پیاوەکەی باشە دوورەخەینەوە. لە یەکەم یا لە دووەم یا لە سێیەم ئەڕوا؟ سێ کورسیمان نیە لە هەڵەبجە؟ بەڵێ. لیستی یەکەم کورسی یەکەمە با لیستی دووەم کورسی دووەم لیستی سێم کورسی سێیەم ئافرەتەکە ئەگە ئافرەتی تیا نەبوو هەرسێکی پیاو ڕۆشتبوو بەڵێ. لە کام لیستەیان پیاوەکەی لابرێ ئافرەتەکە لە ئاخرێتە لیستی جێگەی سێهەم. لە لیستی چکون سێهەم. بەراورد بە دوو لیستەکەی تر ئەو کەمترین دەنگی بەدەست هێناوە بۆیە ئەڵێم ئەو پیاوە دوور خەرەوە بێ زەحمەت ئافرەتێکمان بەرێ بەس کام ئافرەتە؟ زۆرترین ئەو دەنگی ئافرەتەی ئافرەتەکانی کە لە ناو هێنابێ. ئافرەتەکانی ترا زۆرترین دەنگی بەدەست هێناوە ئەیخەینە شوێنی. قسەیەک هەبوو ئەوترا لە ناو یانزە لیستەکەی هەڵەبجە چ ئافرەتێک زۆرترین دەنگی هێنابێ مەرج نیە لە یەکەم و دووەم و پێنجەم و شەشەم بێ ئەوە ئەچێت ئەوە لە وا نیە. ڕاستیا پەیڕەوەکە زۆر ڕوونە لەو بارەیەوە ئەڵێ ئێمە دوای ئەوەی کە دەنگدان تەواو ئەبێ هەڵئەسین بە ڕیزکردنی لیستەکان لە زۆرترین دەنگ کە بەدەستی هێناوە بۆ کەمترین دەنگ. لە لیستی سێیەم پیاوەکە لابرێ ئێستا لە لیستی هەمان سێیەم لیست بەڵێ ئافرەتێک بەڵێ ئەخرێتە شوێنی. ئێستا لیستی سێهەم بەراورد بە لیستی یەکەم و دووهەم کەمترین دەنگی هێناوە. باشە. کورسی بردووە بەس کەمترین دەنگی هێناوە. ڕاستە. بۆیە یاساکە لێرە ڕەچاوی ئەوەی کردووە کە من لیستێک زۆرترین دەنگی هێناوە پیاوی دوور ناخەمەوە. باشە. سێهەم دوورەخەمەوە کە کەمترین دەنگی هێناوە بەرامبەر بە دوو لیستەکەی تر. وەڵا ئیتر ئەبێ ئەو پیاوە لە ئێستەوە خۆی دوعا بکات لەوە نەبێ. مامۆستا مەریوان ئەگەر ئەو دوو کورسیەی باسمان کرد لە سلێمانی بەڵێ. مایەوە. بەڵێ. دوو لیست زیاتر هەمان دەنگیان هەبوو. بەڵێ. باشە یانی ڕێژەی دەنگی لیستەکان و یەکسان کاندیدەکان بوون. یەک لیستەکان یەکسان بوون. ئەدرێ بە کامیان؟ ئەدرێ بە تەبعەن کۆمیسیۆن قورعەی بۆ ئەکا بە ئامادەبوونی خۆیان یاخود نوێنەرەکەیان. یانی ئەو کاتە تیر و ئەچێتە پشکی سەر بۆ تیر و ئەکات و پشک. خۆت و بەختت بۆت دەرچوو پیرۆز بێت. ئەی بۆ کاندید ئەگەر کاندیدەکانیش هەمان بۆ بوون؟ کاندیدیش هەر کاندیدی ناو لیستەکە ناو لیستەکە. ئەویش بە هەمان شێوەیە هەر تیر و پشکی بۆ ئەکا بە ئامادەبوونی خۆیان یاخود نوێنەرەکەیان. باش. فە هەر ئەوەش تەریقەیەکی عەدالەتە چونکە مەجالی دووبارەکردنەوەی هەڵبژاردن نەماوە ئیتر ڕێگەی تر نییە هیچ ڕێگەی تر هەیە تەبعەن کامیان بە تەمەنتر بوون کامیان پێشتر ئەندامی پەرلەمان بوو بەس ئەوانە زۆر احتیباری پێ ناکرێ عادەتەن عێراق تەبەنی تیر و پشک ئەکات. باش وتیشمان بۆ لیستێک کە دە کورسی ئەبا لە پارێزگای سلێمانی بۆ لیستی ئەلف لە ناو پاڵێوراوەکانیا مەرج نییە یەک و دوو سێ تا دە بێ کێ لە یەک تا دە زۆرترین دەنگی هێنابێ ئەو ئەڕوات بەڵێ. وایە؟ ئێمە باش. ئەوە ئەوە ڕوونە پەیڕەوەکە زۆر ڕوونی کردۆتەوە پاڵێوراوەکان سەر لە نوێ بە گوێرەی ژمارەی دەنگەکانیان لە گەورەترین دەنگەوە بۆ نزمترین دەنگ ڕیز دەکەینەوە دوو کورسی هێنا ئەیەی بە یەکەم و دووەم سێ کورسی هێنا ئەیەی بە یەکەم و دووەم و سێیەم چواری هێنا بەو جۆرە باش ئەو ئیتر ئەو کورسی تەسەلسولەی ناو لیستەکە بە هیچ جۆرێک ئیعتیباری پێ ناکرێت. کورسی پێکهاتەی بەڵێن کۆتای ژنانیشمان باس کرد کە بە دەنگی خۆی بوو ئەگەر بە ئەوە دەنگی کێشە نییە. بۆ نموونە لە سلێمانی یانزە کورسییە ئەگەر یانزە کورسی یانزە ئافرەت لە ناو لیستەکانە بە حەقی خۆیان تەبعەن پاڵێوراوی سەربەخۆ ناچێتە زمنی کۆتاوە بۆ نموونە ئێستا ئافرەتێکمان هەیە سەربەخۆیە خۆ پاڵاوتووە لیستێکی سەربەخۆی هەیە ئەوە حساب ناکرێت بە لە ساسیەکە تەنها لیستەکان لە ساسیەکەی ئەوە گرنگە ینی ئەو لە سەتا سیە بەس بۆ لیستەکان بۆ لیستەکانە بەڵێ بۆ پێکاتەکانیش هەر ناچێتە زمنی ئەوەوە با ئافرەتیشیان دەرچێ لەسەر ئاستی لیستەکان 30% دیاریەکرێ. ئەی تخوا مامۆستا یەک شت ئەگەر ئافرەتێک لە بە تاک لیستی کە خۆی هەڵبژاردۆ خۆی بە تاقی تەنیا وتمان هەر لە ماوەکانە ئەو زۆرترینی بەرکەوت ئەوە تەسیر ناکات لە یانزەکە؟ نەخێر تەسیر ناکات بەڵێ کەم ناکرێتەوە ناکرێتەوە کەم ناکرێتەوە چکم لەسەر ئاستی لیستەکان ئێستا بۆ نموونە لیستی ئەلف ئەگەر گریمان دە کورسی هێنابوو دەکەی بۆ دابەشی سێیەکەی چەنەکە سێ point یەک ئەوە سێ کورسی ئەبێ بە بە ئافرەت سێ پیاوەکەی ئەخیر ئەبێ دوور بخاتەوە بڵێ فەرموون سێ ئافرەتە بەڕێزەکەی ئەو بڕۆنە شوێنی زۆر باش لیستی دوای ئەو بە هەمان شێوە چەند کورسی هێناوە تەقسیمی سێی بۆ ئەکەیت بەو جۆرە ئیتر جاری وا هەیە هیچ لیستێک نامێنێتەوە ژمارەکانی ئەوە نەبێت دابەشی سێکی ژمارەی ڕاست دەرچێ ئەنجا ئەچین بۆ ئەو لیستەی کە دوو کورسی هێناوە ئەڵێن پیاوی دووەم و دوور بخەرەوە ئافرەتی بخە شوێن ئەگەر هەر بەوەش لە ساسیەکە تاو نەبوو ئەچین بۆ ئەو لیستەی کە یەک کورسی هێناوە ئەگەر یەک پیاوەکەش دەرچوو بێ لایە بن و ئافرەتێکی خەنە شوێن ئەوە یاساکەی ئێمە ئاواڵە باشە بەنسبەت کورسی پێگاتەکان بەڵێ مامۆستا مەریوان پێگاتەکان با بڵێین ئینی تایبەت بە خۆیان هەیە سجلی تایبەت بە خۆیان هەیە کە ئەمە مەسیحی و ئەبێت دەنگ با بە مەسیحی یان نەخێر ئەوە جیا نەکراوەتەوە ئێمە تاوەکو ئێستا تۆماری تایبەت بە خۆیان ئەو توانایەمان نییە لە ڕاستیا چونکە خۆتە زانی پەیوەندی هەیە بە ئینەوە بە ئامارەوە بۆ ئەوی بزانین کە چەند کەس سەر بە فلان و سەر ئەوەش مشکلەیەکی قورسە لە عێراق خۆتە زانی تەحەدایەکی گەورەیە هەیە ڕازی نابێ مەزهەب و دینی تیا بنووسرێت بۆیە هەر لەگەڵ سجلی تۆماری دەنگدەرانی گشتی هەیە و لەسەر ئاستی لیستەکانی خۆشیان کێبڕکێ ئەکەن بە هەمان ئالیەتی کورسیە گشتیەکان بەڵام بۆ بۆ هینەکانە بۆ کورسەکەی ڕوونە ئەگەر لیستی ئەلیف کە دە کورسی هێناوە یەکێ لەم دە کاندیدەی بە هەر هۆکارێک بێ کورسیەکەی بەتاڵە بێ دروستە وەفاتەکا نەخۆشەکەوێ نەخێر وا خۆی واز لە پەڕلەمانە هێنێ ئەچێتە شوێنێکی دیکە کێشەمان بێ بە وەزیر ئەوە ئەزانین کە کاندیدێکی تر لەو لیستە شوێنی ئەگرێتەوە. دروستە. بەس پرسیارەکەی من ئەوەیە ئەگەر کاندیدی تاکە کەس دانا محەمەد خۆی هەڵبژاردوە و دەریش چووە بەڵێ. من ئیستیقالە ئەکەم یان کۆچی دوایی ئەکەم خوا بۆ ڕۆژە تەمەن مەدا درێژ بی ئیشەڵا. کێ جێگەی من ئەگرێتەوە؟ لەناو هەموو لیستەکانا کێ زۆرترین دەنگی هێناوە ئەو ئەخرێتە جێ. لیست یان تاکە کەسی ئەو کاتە؟ لیستەکان هەمووی. هەمووی. بەڵێ چونکە هی لیستێک نییە تاکو بڵێی لە لیستەکەی خۆی قەرەبووی بۆ ئەکەمەوە. ئەوە فەردە بۆیە ئەچیتەوە بۆ هەموو لیستەکان کام پاڵێوراوە کە هێشتر نەبووە بە نەچووەتە پەرلەمان زۆرترین دەنگی هێناوە کورسی ئەدرێ بۆ. ئەی گەر کورسی ژنێک بەتاڵ بوو؟ کورسی ژنێک بەتاڵ بوو. مەرجە دیسانەوە ژن جێگەی بگرێتەوە؟ ئەگەر کورسی ئافرەتێک بەتاڵ بوو بەڵام هێشتر ژمارەی کورسیەکانی پەرلەمان سی ئافرەتی تێ بوو بەبێ ئەویش ئەوە مەرج نییە. تەنها لە کاتێکا ئەبێ ئافرەت بێ کە بوو بە 29 کورسی. ئەو ئافرەتە کە لاچوو تەسیر کا لە ڕێژەی بەڵێ بەڵێ لە سا سیەکە ئەگەر نا مەرج نییە ئافرەت بچێتە جێگەی. باشە با بێینە سەر بابەتی وەرگرتنەوەی کارتی بایۆمەتری خۆ دەزانی بە پێی بڕیارەکانی کۆمسیۆن ئەوەی کارتی بایۆمەتری نوێ ئەوەی کە وێنەکەی پێوەیە دروستە ئەوەی پێ نەبێت ناتوانێت دەنگ بات تەنانەت هەتا لە تۆمارەکەش ناوی دەرهێنراوە بۆی گرفتیش دروست نەکا یانی گەر من مافی دەنگدانم هەیە بەس کارتم نوێ نەکردۆتەوە یا کارتەکەم هەر دەرنەهێناوە ناوەکەم لە ڕۆژی هەڵبژاردنە هەر لە لیستەکەیان نییە بۆ ئەوانەی ماون جەنابت وەکو شارەزایەکی بواری هەڵبژاردن چی ئەڵێیت ئەوەی کە ئێستا لە بنکەکانە وەری نەگرتووەتەوە کە من ئامارێکم لا دوایی پێ دەڵێم چەند هەیە. دروستە وەڵای خۆی ئەو کارتی دەنگدانانە کە دروست کراوە کۆمسیۆن دروستی کردووە دەنگدەرەکە خۆی هاتووە بایۆمەتری کردووە ڕاستە ئێستا کۆمیسیۆن کارتی بۆ دەرکردوێتەوە و ئەویش یەکێکە لەو کەسانی کە ناوی لە ناو تۆماری دەنگدەرانە هەیە بایۆمەتریش و کاغەزیش و هەتاوەکو نۆزدەی مانگ مافی خۆیەتی بڕات کارتەکەی وەربگرێتەوە بۆ ئەوەی کە بەشداری پرۆسەی دەنگدانەکە بکات باش و منیش یعنی بەڕاستی لای خۆمەوە تەشجیعی هەموو کەسێکەکەم بچێ وەریگرێتەوە لەبەرەوەی هەڵبژاردن هەتاوەکو ئێستەشی پێوە بێ هەر تاکە دەرفەتە تاکە ڕێگەیە بۆی کە مرۆڤ تابیری پێ بکا لە ویست و ئیرادەی خۆی فلەبەرەوە من وەکو خۆم پێم باشە هەموو کەسێ بڕوا کارتەکانی وەربگرێتەوە. ئەی مامۆستا بە هەر هۆکارێک بێ ئێستا با من نمونەکە دیسانەوە سەر خۆم بێنمەوە من تاقەتم نەبوو وتومە هەڵبژاردن هیچ ناگۆڕێ و هیچ ناکا و تا دووی شەشیش تازەکردنەوە هەبوو وایە؟ بەڵێ دروستە. نەچووم ئێستا حەزەکەم ئێستا ئاگام لێیە کۆمیسیۆن جدیە و وەزعەکە بەرەو گۆڕانکاری ئەڕوا ئەمەوێ بچم ئەمەوێ بەشداری کەم و دەنگ بەم. بۆ منێک کە کارتم نییە، کارتی نوێم نییە یا هەر دەرم نێناوە، هیچ مەجالێک ماوە؟ لە ئێستایا نەخێر. چکم خۆتەزانی کۆمسیۆن بەرنامەی کاری هەیە. سجلی ناخبین و ئاماد تەبع کردنی سجلەکان و داخڵ کردنی ئەو سجلانە بە ئەلکترۆنی بۆ ناو عودەی تەحەقوق هەمووی کاتی ئەوێت. هەمووی بەرنامە ڕێژکردنی ئەوێت، هەموو تەخسیس کردنی ئەوێت. یانی لەسەر ئاستی محەتەش دیاری کراوە ئەو سج ئەو جیهازە. ڕاستە. بۆیە کۆمسیۆن عادەتەن بەرنامەی خۆی دائەنێت، ئەبێ فریای ئیشەکانی بکەوێ. دەرفەتی باشیش ڕەخسان لە ڕاستیا دوو جار پرۆسەی تۆمارکردنی کردەوە. و سایکۆلۆژیای دەنگدەریش هەروایە بەڕاستی هەڵبژاردنە هیچ دەرفەتێ بۆ ئەوان نەماوە لە ئێستایا نەخێر بەس بۆ هەڵبژاردنەکانی داهاتوو بێگومان ڕاست دەرفەتی تر ئەی مامۆستا من کارتەکەم بۆ کراوە بۆشم هاتۆتەوە لە بنکەکەیە بەس وەرم نەگرتۆتەوە تا هەڵبژاردنیش دێ وەری ناگرمەوە هەر ناچم بەلایە هیچ کەسێک لە کوردستان ئەتوانێ بچێت بەو کارتەی من دەنگ بدا؟ نەخێر بە هیچ هیچ حیزبێک ئەتوانێ ئەو کارتەی من بەکار بێنێ؟ هیچ کەسێ ناتوانێ. لەبەر چی؟ لەبەرئەوەی کۆمسیۆن کۆمەڵێک ڕێکاری زۆر زۆر تونی گرتووەتە بەر. بە تایبەتی ئەم کۆمسیۆنە تازەی کە قازیەکان هاتن. باشە. ئەمانە بەڕاستی ئیرادەیەکی ڕاستەقینەیان هەبوو بۆ ئەوەی کە هەموو کونج و کەلەبەرەکانی ساختەکاری کە پەیوەستە بە ڕێکاری کۆمسیۆنەوە هەمووی بگرن. بۆیە گەر تەماشای ڕێکارەکان بکەی ئێستا ئەو کارتە ڕسمی خۆتی لەسرە پەنجەمۆرەکانی خۆتی تایە چ پێکی لەسرە تۆ کاتێک کە ئەچیت بۆ منە کارتەکەی منێ بردووە تێوە بە کارتەکەی من دەنگ بیت یەکەم شت کە لەگەڵتی ئەەکەن بەراوردی ڕسمی سەر کارتەکەی ئەیکەن کارمەندێکی لە بەردەم ژوورەکە فیزیکی سەیریەکە جارێ بەراوردێکە بزانە ئەمە خۆتیت باشە ئەگەر خۆت نەبی هەڵبەت ئیجرائاتی کۆمیسیۆن ئەڵێ ئەیەیتە دەست گریمان پۆلیس. لەوەش دەرچووی. ئەچیتە لای مەسولی تەعریف، بەرپرسی ناسینەوە. کارتەکەت ئەکاتە ناو جیهازەکە، چاوەڕێ ئەکا تاوەکو داوای بەسمەکەو لێ ئەکا. تەبعەن لەوێش بەیاناتەکەو دەرەکەوێ، ڕەسمەکەشت لەسەر شاشەکە دەرەکەوێ. بەر بۆ بەردەم کارمەندەکە. بەڵێ، ئەویش سەیر دەکاتەوە بزانێ خۆتە یان خۆت نیت. ئەگەر خۆت نەبیت هەر لەویا پێت ئەڵێ. ئەگەر ئەوەش تێپەرێ کە بەسمەکە دائەنێیت، ئەو جیهازە چی ئەکا؟ سێ سێ بەراورد ئەکا. بەراوردێکیان پەنجەمۆری تۆ لەگەڵ ئەو پەنجەمۆری لەناو جیهازەکەیە خەزن کراوە کاتی خۆی کە چووی خۆ تۆمار کردووە. بەڵێ بەڵێ. ئەگەر هی خۆت نەبێ یەکسەر پێت ئەڵێ. ئەڵێ کاکە ئەم کارتە ئەم بەسمەیە ئەم کارتە هی تۆ نییە. چونکە ئەم بەسمەیە ئەو بەسمەیە نییە لێرە خەزن کراوە. ئەمە یەک. تەبعەن ئەوە تاوانیشە ئەبێ یەکسەر بیشگیرێت. ئەو نەفەرە؟ بدرێتە دەست پۆلیس تەبعەن لەبەرئەوەی احتیالی کردووە. ئین ئینتیحالی کردووە. خۆی خستۆتە قاڵبی کەسێکی ترەوە گوتی من ئەوم ئەو نییە هاتووە دەنگ بات فەجیازەکە ڕێگەی نایە وەکو پێم وتی ئیجرائاتی کۆمیسیۆن قفڵی کردووە ئەڵێ بابە تۆ ئەو نیت بۆیە ئۆتۆماتیکی دوورێخەنەوە. کەواتە با لێرە پرسیارەکەم ئەگەر شتێکی وا ڕوویدا بۆ بریکاری لایەنە سیاسیەکان کە دانیشتوون یەکسەر ئەتوانن وەکو بڵێی سکاڵا تۆمار لەسەر ئەو کەسە تۆمار کەن و یەکسەر دەستگیر بکرێت و بدرێتە دەست بریکاری لایەنە سیاسیەکان مافی ئەوەیان هەیە کە شەکوا تەقدیم بکەن، سکاڵا تەقدیم بکەن کەوا کەسێک هاتووە خۆی خستۆتە بەرگی کەسێکی ترەوە، ناو، زانیاری و هەموو شتێک ئەگەر لێی وەربگیرێت تۆماری ئەکەن و دواتر یەتە کۆمسیۆن و کۆمسیۆنیش تەبعەن ئەوە لای ئەو تاوانە کە خۆت بخەیتە بەرگی کەسێکی ترەوە ئیجرائاتی خۆی ئەکات. فە دوای ئەوەی کە بەسمەکە بەراورد دەکرێت ئەوە تەبعەن لەوە بووینەوە کە بە گوێرەی ڕێکارەکانی کۆمسیۆن کەس ناتوانێ لە بری کەسێکی کە دەنگ بە لەبەرەوەی کوڕ بۆ باوک باوک بۆ کوڕ برا بۆ برا ئیجرائاتەکە زۆر تونە چکم بەسمەکە هەیە ڕاست بەسمەکە ڕێگە و نایات ئەڵێ کاکە تۆ ناتوانیت بەم کارتە دەنگ بیت بۆیە دوورێکەنەوە جاری واشەیە بە غەڵت خۆیەکە بە وێزگەیەکە فەجیازەکە پێ ئەڵێ تۆ سەر بەم وێزگەیە نیت تەنانەت ئەگەر کارتەکە هی خۆشی بێ سەیری کە لەو وێستگەیە نەبێ لە یەک نابێ لە دوو دەنگ با. بەڵێ پێی ئەڵێ جیازەکە نایەڵێ چکم ئەڵێ ئەو داتایی لە ناو منا خەزن کراوە ناوی تۆی تیا نییە تۆ لای من نیت. مامۆستا بە پێی ئەو ینی تقریبا هەفتەی یەکەمی مانگی نۆ من داتایەکم لایە لە سلێمانی ملیۆنێک و 83248 کەس کارتی دەنگدانی هەیە و ئەتوانێت دەنگ با. لەم ڕێژەیە 970 هەزار کەس و کەسێک وەری گرتۆتەوە، نزیکی 112 هەزار کەس وەری نەگرتۆتەوە کە ئەکاتە 89%. جا گەر ئەو وردەکاریە نەخوێنم بەس ئەوەنە بڵێم هەولێر 92% کارتی وەرگرتۆتەوە، دهۆک 96% وەری گرتۆتەوە، هەڵەبجە 95%. جا تەبعەن هەڵەبجە لە 62833 59790 کەس کارتی وەرگرتۆتەوە. ئەم ڕێژانە دڵخۆشکەرن لای تۆ وەکو چاودێرێکی هەڵبژاردن؟ بێگومان، خۆی خۆتەزانی ئێمە ڕێژەی دەنگدان لە هەموو هەڵبژاردنەکانە لە 2004 ەوە نزم بۆتەوە. ڕاستە. زۆر نزم بۆتەوە، یانی ئەڕوا بۆ 46%، بە زۆر بیبەی بۆ 50%، فە ئێستا کە 90% و 95% و 96% کارتی وەرگرتووەتەوە، ئەمە زۆر زۆر مهمە ئەسڵەن ئەم لیست مەرجە ئەم 96% و 98 و 94 بچنە دەنگدان؟ نەخێر خۆی ئەوەیە یانی ئەو جوملەی کە ڕستەی ئێستا ویستم بیڵێم ئەوەیە کە ئەبێت ئەگەر ئەگەر هەڵمەتێکی هۆشیاری هەبێ بۆی کە ئەمانە تەشجیع بکرێن هان بدرێن بڕۆن بەشداری بکەن لە دەنگدانە فئەمە ڕووش نادا لە ڕاستیا چکم لە وڵاتانی پێشکەوتوش مستحیلە ئەو نیزبێ بڕوا ئیشی کێیە ئەو هەڵمەتە بەڕێوەبەرە؟ لایەنە سیاسیەکانە؟ هانی دەنگدەران بکەن لایەنی سیاسی هانی خەڵکەیە بڕوا دەنگی پێ با بەڵام کۆمسیۆنی سەربەخۆی هەڵبژاردنەکان هۆشیار خەڵک هۆشیارەکاتەوە بەشداری هەڵبژاردن بکە چکم کۆمسیۆن بێلایەنە هانی کەس نایە بڕوا دەنگ با بەلایەنێکی سیاسی بەڵکو تەنها هانیان ئەیات هۆشیاریان هۆشیاریان ئەکاتەوە کە بڕۆن تعبیر لە مافی خۆیان بکەن دەنگی ئەو مافی خۆیەتی و زائیدەن ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیش ئەوانیش خەڵک هۆشیارەکەنەوە خەڵک چونکە گوێمان لێ لە بڵین بۆ نمونە من زۆر جار لە لێدوانی بەرپرسانی کۆمەڵ لە میدیای کۆمەڵەوە ئەوترێ ینی خەڵک هانە درێ بڕۆن بۆ دەنگدان کارتەکانتان وەرگرنەوە و بڕۆن بۆ دەنگدان بەبێ و بوترێت دەنگیش من بە کۆمەڵ ینی تەنانەت باس لەوە کرێ کە ینی هاندانی خەڵکی وەکو ئەوەی کۆمیسیۆن ینی بەشێ لە لایەنەکان بە تایبەتی ئەوانی دەرەوەی یەکێتی و پارتی پێیان خۆشە خەڵک زیاتر بچێ بۆ دەنگدان. دروستە، خۆی بەشێکی پەیوەندی هەیە بەوەوە کە هێشتر بانگەشەی هەڵبژاردن دەستی پێ نەکردووە. لەو کاتەی ئەڵێ جا بۆ خۆمی با. ئیتر ئێستا کەس حەقی نابێ ئەوە خۆشیەتی. بڵێ، چونکە باشە. لەگەڵ وتی ئیتر ڕەز چاودێری ئەکرێت و ئەکرێ بە موخالەفە. بەس کە ئیتر هەڵمەت و بانگەشەی هەڵبژاردن دەستی پێ کرد هەمووی ڕەقەم و لیستی خۆی بڵاو ڕاستە. ئەکاتەوە. جا من یەک دەقەم بە فەرمی ماوە بەس هەوڵێم تۆزێ کەش وەرگرم ئەگەر تۆ هاوکاریم بکەی سوپاست دەکەم. تەبعەن لە دوای هەڵبژاردنی عێراق کە بەس بە ئەلکترۆنی بوو بوو دادگای فیدراڵی بڕیاری دا کە ئەبێت دەنگدان بە جگە لە ئەلکترۆنی بە دەستیش عەد و فەرز بکرێتەوە لە وێستگەکانا. دووبارە دەستەی دادوەری کۆمیسیۆنیش هەڵبژاردنەکان هەمان بڕیاری داوەتەوە. ئەمە شتێکی باشە و ئەمە ڕێ لە چی ئەگرێ؟ بێگومان خۆی هەندێک کەس یانی قسەیان لەسەر ئەوە ئەکرد کەوە گوایە دەنگدانی ئەلکترۆنی متمانەی نییە و دەستکاری ئەکرێ، بۆیە کۆمسیۆن بیری لەوە کردەوە کە بۆیە لە سەرەتاوە وتم یانی کۆمسیۆن بەڕاستی ئیرادەیەکی جدی هەبوو بۆ ئەوەی کە ئەوەی پەیوەندی هەیە بە کۆمسیۆنەوە هەموو کونج و کەلەبەرەکان بگرێ بۆیە بیرۆکەی ژماردن و جیاکردنەوەی دەنگەکان بە دەستیش جارێکی تر هەر لەو ڕوانگەیەوە بوو. کامیان حسابی زیاتر بۆ ئەکرێت دەستیەکە یان ئەوەی نێرراوە بۆ تێلیسەنتەرەکە لە بەغدا؟ ئێمە چەند حاڵەتێکمان هەیە تەبعەن ئەگەر یەکسان بن ئەوە ئەلکترۆنەکە تەبەنی ئەکرێ ئەگەر یەکسان نەبن دەستیەکە تەبەنی ئەکرێ هەندێ حاڵەتیشمان هەیە کە فەرقەکە زۆرە بۆ نمونە لە سا پێنجە یان غێر متابق لە سا سفر و پۆینت سێیە فە ئەمانە ئێمە لە هەموو شارێکە بنکەیەک کراوەتەوە پێوترێ بنکەی وردبینی کردنی دەنگەکان فە ئەوانە ئەبرێنەوە بۆ ئەو بنکەیە و جارێکی تر وردبینیان بەڵام ئەمە ڕێکارێکی باشە بۆ نەزاهەتی دەنگدان بێگومان کە دەستکاری فلاش و لە هەر کاتی هیچ ناردنانە بیانوویەک بکرێت. نایهێڵێتەوە چونکم ئەڵێ وەڵا کاکە ئەوە دەنگەکەیان ئەو گۆڕیوە. کاتە کەوێتە سەر بریکاری لایەنە سیاسیەکان لەو وێستگەیە کە بە چاوکراوی ئیشی خۆیان وە لە بکەن. کۆتاییشا یانی نەتیجەکەیان ئەدرێتێ بە باش هەموو بریکارێک. مامۆستا یەکێکە لە بڕیارەکانی دەستەی دادوەری ئەوە بوو کە مۆبایل بردنە ژوورەوە بۆ وێستگەی دەنگدان قەدەغەیە. جارێ من ئەپرسم ئەمە بەس بۆ سەربازیە یا بۆ گشتیە و ئایا ئەمە بڕیارێکی دروستە؟ بۆ نمونە من حەزەکەم وەکو یادگاریەک ئەو دەنگی خۆم کە داومە بیگرم یانی ئەمە چۆنە بەڕای تۆ؟ خۆی یەکێک لە بنەماکان کە لە دەستورا جێگیر کراوە دەبێت دەنگدان نهێنی بێت و نابێ هیچ کەسێ پێی بزانێ هەر کۆمیسیۆنیش کە کابینەی داناوە ئەچتە پشتی کابینەکەوە هەر لەو پێناوەیە بۆ ئەوەی کە کەس ئاگای لە دەنگی تۆ نەبێ مۆبایل تەبعەن کۆمیسیۆن یەکێک لە ڕێکارەکانی ئەوەیە کە نابێ کامێرا ببرێتە ژوورەوە، هەموو پۆستەرەکان لە حەوشەکانا هەڵەواسرێن، چەقۆی تیایە، چەکی تیایە، کامێرەی تیایە، بەڵام خۆ ئێستا مۆبایلیش کامێرەی تیایە، وەنیە؟ کامێرەکە بۆیە کە دەنگی پێ بدرێ، بۆ ڕەسمی پێ بگیرێ، فە هەر لەو ڕوانگەیەوەیە کە دەڵێ مۆبایلیش مادەم کامێرەی تیایە نابێ ببرێتە ژوورەوە. ئەوش کە حەزەکا بۆ یادگاری لەمڕۆیا زۆر کەم بۆتەوە. بە نموونە ئەوەم باس کرد. خەڵک ئەونە خۆی دەنگی زیاترەوە خۆی. لەسەر هێزە ئەمنییەکان یانی لایەنەکانی دەسەڵات زەختیان لێکەن کە ڕەسمی دەنگەکانیان بۆ بگرن. ئەمە بۆ ئەوەش ئەبێتە ڕێگرێک وانیە؟ خۆی کە کە کامێرا لابراوە. نەبەیتە ژوورێ تەبیعی ئەوەی ئیجرائات کاڵی بۆ نمونە هەرچەند زۆر قورسە بەڕاستی جێبەجێکردنەکەی لە ڕووی کردارییەوە لەبەرەوەی قابیلی ون بوونە ئالێتێکی وردی ئەوێ بۆی دوایی کە هاتەوە بڵێ و مۆبایلی منە. ئەوانەی گرفتی نەخۆشی درێژخایەنیان هەیە بەتایبەت ئەوانەی شەکرەیان هەیە ئەوترێ بەشێ لەمانە پەنجەکانیان لەو ڕۆژە کارتیشیان هەیە هەموو شتێکیان مەزبوتە نایخوێنێتەوە بە کورتی وەڵامی ئەمەشم بەیتەوە. ئەوەی کە بەسمە ناخوێنێتەوە ئێمە لە هەموو ژوورێکا لە سەد کەس پێنج پێنج کەس تەخەتی بۆ ئەکرێ واتە مەرج نییە بەسمەی بخوێنێتەوە ئەگەر بەسمەی هەر نەبوو لە ناو کارتەکە ئەوە بەسمەکەی وەرەگیرێ محاوەلە ئەکرێ ئەگەر وەرنەگیرا تێ ئەپەڕێنرێ بەسمەکەی بەس لە سەد کەس پێنج کەس نابێ زیاتر بێت. کەواتە بێ ئەوانە لە ئێستەوە ئاگادار بن ئەگەر گرفتێکی وایە بەیانی زوو بڕۆن بێگومان وایە. بۆی کە یانی بەر ئەو 5%ە بکەون ئەگەر ئیتر لەوانەیە لە سەدا وێستگەیەک چوار پێنجەکە سەد کەس بێ یانی 20 کەس بۆی هەیە لەوە بەڵێ وانیە؟ لەوانەیە 5%ەکە هی ئەو ژوورە زۆر بێ بۆ نموونە 25 کەس بێ ئەو کاتە هەر 20 کەسیان بۆی هەیە ڕاستە. فە ئەوانە بۆ ئەوی سەرەیان یانی مافەکەیان نەفەوتێ ئەتوانن زوو بڕۆن بۆ ئەوەی کە بەر 5%ەکە بکەون. وەڵام من پرسیاری کەم مابوو بەڵام سێ دەقەش لە کاتی خۆی لاما لەوە زیاتر با دەرهێنەر ئاگادارم نەکاتەوە زۆر سپاس بۆ بەڕێز مەریوان عارف شارەزای بواری هەڵبژاردن سپاس ئەمشەو بۆ ئێوەش لەگەڵمان بووی لە زۆر سپاس. پرۆگرامی ئەمڕۆدا و دابەشکاری کورسیەکان و چەند بابەتێکی دیکەشمان شرۆڤە کرد سپاس بۆ سپاس ئێوەش دەکەین. بۆ میوانداریتان سەرکەوتوو بن. خۆشەویستان تا ئەڵقەیەکی نوێی ئەمڕۆ هەموو لایەک بە خوای گەورە ئەسپێرین کوردستانێکی ئاوەدان و ئارام بۆ هەموو لایەک خواتان لەگەڵ.